سلام خوای گورتان لبی عزیزان بخیر بنو بو فيديو اشتر لکانالی سلاو تیک طبعا براستی زور رو داوی او موبایل تان کرده بو زور رو تنگه باسی موبایل بکم نیش براستی دل ایو ناش چیرم او باسم کرد یوا دارم که تو سری ام ویدیو دکی لایک چی ویدیو که لبیر میکرد که براستی من همو روش یعنی ویدیو بلا دکی من بو ایو خوش رویست سلام داو زور تنی زنی در باری موبایل بخشم بی ایو خوش رویست و اگر بینری ویدیو که لایک ویدیو که لبیر مکه و سابسکرایب بی کانال که لبیر مکه اگر بینری چی نوی که سابسکرایب دکه زنگ ولا کپ که اول بی که ویدیوم بلاو کرد و راست خوب اگر داری بتوی خوش ایش بی و اگر از لایک ویدیو که شریکی با آرکانی خود و آنکه از نیم با پاتری موبایل موبایل بکرم با پاتری زور باش بی اولین چی ویدیو که با کپی که و با بینری با اوی شده یک بینی و ویدیو که دارمانتر دکه و کانال که گرتر دکه و زود سپاس دکم و بچنین آراشی ویدیو گا. طبعا کمپانی سامسونگ براستی که موبایلی از ممنوعان بلاو دکات و خلق اونده بیری لای زندیره ایما اونده بیری لای زندیره اینیه چکه براستی او موبایلی که لزندیره ای بلاو دکات و با چی پیچی از ممنوعان دینه از با کامره چی خرابی در با همون زوره براستی هیچ موبایلشی حتی اصلا که من تیدم زیگه لگالاکشی اینو اوت نبی که اوبزام نیره بردز نیم زیگه لگالاکشی و ای پنزاویه هیچ موبایلشی ایکان برای مشاهده کردنی بو است با خالص کوچکتر. بله، کاتی که کمپانی سامسونگ گالاکسی MC1 کو MC1 S راجعان براسی خالق زور بطلی بود. بله، میشه هاتی تیکر دیا موبایلش که بلاو کردی تو بو اما است موبایل که لکوچکتر برداست امیج موبایلی گالاکسی M51 براسی یعنی دو کارچی زور زول است رو موبایل بو کاکا. ام موبایل برای است آن نرخ که دام پیبلم با دوین را نرخ لشوی که کوان نرخ ام موبایل نرخی لکوریستان است 305 دلار برای خواره و لعنه لحنه کشوی مبت 302 دلار بلام به طاوی لسلیمانی لحور لعنه نرخی ل 305 دلار و لعنه توزه کم تریش بی با افزاین ام موبایل بوتی شیانی کرینا بلام بوتی کسی شیانی کرینا چه بی کری بوتی کسی شوی کسی نیکری یعنی ایستا با موبایل کنکا پیش از چیو موبایل روی دیزاین و براتی دیزاین که این بدلا دیزاین که زوز و جوانه پیش روی رگ کپی پیستی گالاکسی ای پنزه و کوی هفته و کوی اوانه بلام براتی روی دو و دیزاین که این بدلا بلام اوی که رختم لیتی او موبایل به ایش شواز ایک پشتوی لشوشه پیگنه اتی با پی او سرچانه که مخوینم یا تو براتی اوش تا چی نخوشه یعنی شتیک موبایل با 300 دلار بی گناه پشتی شوشه نبی چکه هندگ موبایل که رکابری او دکن و پشتیان شوشه و موبایل که به این شواز IP53 لخو نگری و تا موبایل که دیجا بارن نیا که برای حسید و عمال خوب بگری و بدا خوب کن برای سامسونگ امی زیاد نکرد و یا خود او تهماندهی با بکاری نران داره نو هر و هدر باره شاشه موبایل که خود تنظر اینتر کمپانی سامسونگ پاشه شاشه یعنی به خود شاشه کن دروش دکا قبیل با موبایل چی او هستی سال دولاری شاشه LCT دابنه طبعا شاشه موبایل که سوپر امولیدی پلاس و قبلا که 6.7 اینجا و ریزولوشن که 1080 به 2400 پیکسل. بله، اوی تو از قبل من خوش اوی که گوریلا گلاسی سیل خود داری با پاریز روی با پاریز گای له شاشه موبایل که تام براسی و بله منو نازم بله منو است چی وام میم نیا. اگر با شاشه بیه و کرای شخصی خو مگه پیدل موبایل له شاشه لو باشتر و نرخیش ارزانتره. بگمان موبایل مینو دلایت. اگر تو زود گریجی با شاشه ده هیچ پیش نکه موبایل بکری راست همش تو پر امولیدی پلاس و کمپانی سامسونگ با شاشه کنی خوی بنام بانگا بلام لبی دینه چه شاشه مینو دی لایت استی برستر لو شاشه هم نروی نیت سوا و هم نروی ایش دی آر لروی رنگ و او دوشترش گرنگ براستی دیگه لو که اینکه همین هواشی یک ترین بلام براستی روی شاشه و ام موبایل زود زود مهمه بلام یک شتی راست با پیت امولم با یک کس موبایل شیانی کرینه با شاشه اگر عزی به شاشه قوز نبه چکه مینو دی لایت و کل ویدیو که این خوشم باسم کرده شاشه قوسه بلام او شاشه فاته یعنی فاته فلاته بخوتان یعنی ما باستم قو او بابلین چی پیداله تخته شاشه که تخته که اگه جیان شاشه که قوز نی اگر عزت به شاشه تخته او موبایل زور باشه با اون رخه بلام اگر عزت به شاشه قوس و شاشه که روناکتر بی ایش دیاری بارتر بی جوانتر بی و کورا ایش شخصی خوام مینو دیلایت با تو شیاتره در باره سافتویری موبایل که کت اکه تو او موبایل پاکت حل بسرینی اندروید دیده سه دیدی کرده و لسه روکاری دو پوینی چی ونی و ای بازدی عزیزان باشتوی موبایل با سافتویر لانرخه یعنی کمپانی شامی به حیاتی نگاته و نیوای ریومی به حیاتی خوی نگاته و نیوای اوپو به حیاتی خوی نگاته روکاری و نیوای براسی موبایل لری سافتویر و کرای شخصی خوم ل موبایلی نرخ ارزان
باشترین مۆبایلی. یعنی هیچ پێش ناکە بچی ئەگەر حەزت بە سۆفتوێر سۆفتوێر بەسم ڕووکاری بەرنامەکانە بەزدی کۆمپانیای سامسونگ ئیتر ڕووکارەکانی جوانە، ڕووکارەکانی کەستەمایز زۆر زۆری تێدایە، ئۆپتیمایز زۆر بەهێزە. یعنی هیچ پێش ناکە ئەگەر حەزت بە سۆفتوێری مۆبایل بی ڕووبکێ شاومی یاخۆ ڕووبکێ عەفوەن ریەلمی یاخۆ ڕووبکێ ئۆپۆ ئەوانە، چکە بەخۆتان زانن سامسونگ زۆر بەناوبانگە بۆ سۆفتوێر، بۆ جوانی، بۆ کەستەمایز و بۆ ئۆپتیمایز. دەربارەی پرۆسێسەری مۆبایلەکە تەبا لێرە مڵاحزەی دەبی تێبینیەکی گەورە بدەیت. ئەم مۆبایلە پرۆسێسەرەکەی سناپ دراگۆنی 730G 8 نانۆمەترە. ئەگەر ئێمە سەیرێکی ئەو مۆبایلە بکەین، ئەو مۆبایلە نرخی چەندە؟ وتمان با بڵێن 300 دۆلار. باشە، ئەگەر سەیری بکەین مۆبایلی پۆکۆ X3 وەستاوە NFC-یەکەی کە ئەو سناپ دراگۆنی 730G لەسەرە کە 90 لەوە نوێترە، واتە باشترە. لەوانەیە فەرقەکی وای پێ نەکەی لە ڕووی یاریکردنەوە، بڵێ فەرقەکی وای پێ بکەم. لەوانەیە فەرقەکی وای پێ نەکەی لە کاتی مۆنتاژکردن، بەڵام بڵێ و نەڵێ هەر ئەو چیپەی با بڵێن پۆکوی باشترە. بۆیە ئەگەر حەزت بە پرۆسێسەرە، زۆر زەخم لەسەر پۆک با بڵێن پرۆسێسەر دەکەیەوە ئەو پۆکویەکەی بکڕە. بەڵام ئەگەر حەزت بە سۆفتوێرە، حەزت بە شاشەیەکی جوانە، بە کورتێکی حەزت بە سۆفتوێری سامسونگە بەو سۆفتوێرە جوانەیە، ئەو بێگومان بەرەو خۆت سامسونگی بکڕە، حەقت بە شاومی نەبێ. بەڵام ئەگەر زۆر حەزت بە با بڵێن چیپە پرۆسێسەر، ئەو ئەتوانی بە خۆت بدەی پۆکۆ X3 بکڕی کە نرخی هەرزانترە. بەڵام لە بیرتانەسی پۆکۆ نە شارژەکەی سوپەر ئەمۆلیدە و نە سۆفتوێرەکەشی، وەکو ئەم مۆبایلە جوانە و ئۆپتیمایزی زیاتر و کەستەمایزی زیاترە. دەبێت شتانە هەموو لە بەرچاو بگرن، ئینجا مۆبایلەکە بۆ خۆتان هەڵبژێرن. بۆ بیرگا، مەسەلەی بیرگا، بیرگای دەرەچی بەرز دەکرێتەوە. بیرگای ناوچی زۆر زۆر بەدڵە ئەگەوە پێی سەرچاوەکان. بۆ بیرگای ناوچی ئەو مۆبایلە یەک زۆر بیرگای ناوچی لە خۆ دەدەی 128 گیگابایت، تەنها 128، بەڕاستی زۆر زۆر بەدڵە. 64 استودیۆ ئانەیان دارێنێ. و بۆ مەسەلەی ڕام، رامی 6 و رامی 8 لە خۆ دەگیری. ئەو دەنازانم رامی 8 دێتێرە یاخۆ نە، بەڵام بەڕاستیکە رامی 8 بێتێرە زۆر میمە. بۆ مۆبایلی ئازمام ناوەن رامی 8 بۆ ئێستا کافی و زۆر زۆر میمە. دەربارەی کامێراکانی تەمان گالاکسی MC1 4 کامێرە لە دواوە لە خۆ دەگەی. کامێرەی سەرۆژەکەی 64 و کامێرەی دووەمی ئەڵتراوای لە گۆشەی فراون 12 مگاپیکسڵە و هەردوو کامێراکەی تری، کامێراکی ماکرۆی، کامێراکی دێپس واتە بۆ پشتەڵەکردن 5 مگاپیکسڵ بە 5 مگاپیکسڵە، کامێرەی سێلفیشی 32 مگاپیکسڵە. بەڵام ئەزیزان ئەوەتان لەبینەتی کە ئەو مۆبایلە کامێرای بابن ئەڵتراوایدەکەی 12 مگاپیکسڵە واتە بۆ ئەڵتراوای تۆزێک باشترە لە مۆبایلەکانی تر. ڕاستە مگاپیکسڵ هەموو شتێک نییە، بەڵام بەڕاستی لە مۆبایلەیە بە پیاوانەی کە تاقیشان کرد بێتەوە ئەڵتراوایدەکەی زۆر زۆر جوانە لە هەمووی سەیتر و لە هەمووی گرنگتر. ماکرۆیەکەی زۆر زۆر پێشکەوتووترە لە مۆبایلێکی وەکو هوای واین و ئەی تر نازانم هەر مۆبایلێشتر. ماکرۆی ئەم مۆبایلە زۆر پێشکەوتو و ئەتوانی وێنەی زۆر زۆر جوانی پێ بگری و ئەتوانی ڤیدیۆ بە کواڵیتی 4K CFPS تۆمار کەی و ئەتوانی ڤیدیۆی سێلفی بە کواڵیتی فول HD CFPS تۆمار کەی. ئەگەر حەزت بە کامێرایە، بێگومان ئەم مۆبایلە بۆ نرخی خۆی زۆر زۆر باشە، لە مینۆ دێلایت باشترە و لە پۆکۆ X3 باشترە. ڕاستە پۆکۆ X3 نرخی ئەوەی نییە، بەڵام ئەگەر بۆ پسیار لاتەن، یعنی لە هوای واین و ئەی باشترە، لە هەموو ئەو مۆبایلە باشترە لە ڕووی کامێرە و لە ڕووی دەنگیشەوە. بەڕاستی خاڵێکی لاوازی گەورەی ئەو مۆبایلە لێرە ئەوەیە کە ئەو مۆبایلە ستێریۆ نییە. ئەوەندەی کە من خوێنمێتەوە لە سەر چاوەکەی دەنازانم ستێریۆ یانە، بەڵام مۆبایلە ستێریۆ نییە. ئەوەندەی کە من خوێنمێتەوە، بەڵام شوێنی هیتفۆنی ماوە کە بەڕاستی ئەوە بەلای منەوە گرنگە. و لە ڕووی شوێنی پارێزراوی ئەم مۆبایلە پەنجەمۆری لەلا تەنیشتە کە ئەمەش خاڵێکی لاوازە. بەڕاستی لە بڕێوی مۆبایلی بە 300 دۆلاری پەنجەمۆری لەسەر شاشەیە، هیچ پێش ناکە کە مۆبایلە پەنجەمۆری لەلا تەنیشت بی. بۆیە ئەگەر حەزت بە مۆبایلەیە، حەزت بە پەنجەمۆری سەر شاشەیە، ئەو مینۆ دێ لایتی بکڕە. ئەگەر حەزت بە یعنی گرنگی بە پەنجەمۆری نادێ، پەنجەمۆری لەسەر شاشە بی یاخۆ لەلا تەنیشت بی بەلاتەوە گرنگیە، ئەو بە خۆ ئەتوانی ئەو مۆبایلە بکڕی. کۆتا بەش، ئەو بەشەی کە لە تایتلی ڤیدیۆیەکەی نووسیتم کاکە جیان، ئەمیش بەشی باتریە، یان باتری بە عەشایری. ئەو مۆبایلە باتریەکەی نە 4000 و نە 5000 و نە 6000، ئەو مۆبایلە باتریەکەی 7000 ملی ئەمپێرە. تو بیر کەری ئەمە تابلێت یاخود مۆبایلە، هەر بەس دیمە تابلێت یاخود مۆبایلە. یعنی وەڵای وەرە هەندە تابلێتی بە قورئان باتریە ناگاتە 7000 ملی ئەمپێری. یعنی وەرە مۆبایلە کورا مۆبایلە بۆ باتری زۆر زەخمە. ئەگەر بەڕاستی مۆبایل بۆ پاتری هەڵدەبژێری، ئەگەر توی بچی بۆ خۆت یاری پەبجی پێ بکەیت، دای مستەعەن بۆ خۆت لەسەر پەبجی بینەیتە خوارەوە، بۆ خۆت برۆ
کوڕەوتی مۆبایل کە بیست لەگە بۆ خۆت 24 ساعەت مۆبایلەکە بەکاربێنی ئیتریس پێویست ناکە بچی بینیت مۆبایلشکە بکەیتەوە بەخوای بۆ نرخی پۆکو ئێکسێ و نازانم میلیۆن دێلایت و نازانم ئەو شتانە ئەم بخۆم میلیۆن دێلایتم بەکار نەیە بە 5106 ملیمپێری وە بزانم یان 5125 ملیمپێری شتە چی وایە ئەو زۆر پاتری ئەوەندا بەهێزە ئەو زۆر ئێستاەوە پاتری 7000 ملیمپێرە بس دی زۆر بەلامۆسەر یعنی پاتری مۆبایل زۆر زەخمە ئەگەر حەزت بە پاتریە هیچ پێویست ناکەیت بینیت مۆبایلشکە گڕاس زۆرە مۆبایلی بکڕە ئەو مۆبایل هەم بۆ یاری زۆر باشە چونکە پاتریش کاریگەری لە سەیاری هەیە بۆ تۆ ئەگەر مۆبایلێک پاتریش بێتە خواری بێزار دەبیێنە بیخێتە سەر شەحان لەسەر شەحانیش بەکار بێنی بۆ پاتری مۆبایلەکەت خراپە بەڵام ئەوەیە کە هیدی شەحانگرۆی 25 واتە بە پێی قسەی سامسۆنگی بی بە کاژمێرێک و 15 خولەکی لە 0.100 بەڕاستی ئەگەر ئەوە وابی زۆر باشە چونکە ئێستا مۆبایلی گالاکسی ئێس دی پلەس خۆم 4200 تا 4600 نازانم بە قورامەتەوایی بە سەعاتێک و 25 خولەکی ئەو دەبتە 100 ئەو مۆبایلە 7000 ملی ئەمپێرە ئیندا بە سەعاتێک و 15 خولەکی دەبتە لە 0.100 بەڕاستی میمشتەکی ئەگەر حەزت لە مۆبایلی نرخەژدانە بۆ پاتری بەڕاستی ئەوە بکڕە ئەگەر حەزت بە شاشەی تەختە سوپەر ئەموریدی پلەس و تەرتیبات ئەوەی بکڕە ئەگەر حەزت بە سۆفتوێری زۆر زۆر باشە ئەوە بکڕە ئەگەر حەزت بە کامیرەیە هەر ئەوەی بکڕە بەڵام ئەگەر حەزت بە شاشەکی قەوسە ئەوە میلیۆن دێ لایتی بکڕە ئەگەر حەزت بە 15 مۆری سەر شاشەیە ئەوە میلیۆن دێ لایتی بکڕە ئەگەر حەزت بە پرۆسێسەرە بەس دەخل لەسەر پرۆسێسەری یەکەیەوە ئەوە پۆکەی بکڕە بەڵام بەگشتی ئەگەر بڵێ من کاک محەممەد شایانی کڕینە یاخوردنە بەڵێ بێگومان شایانی کڕینە ئەگەر حەز لێی بۆ خۆت مۆبایلەکە بکڕە بەڵام هیوادارم کێشەی سۆفتوێری نەکەتە نایە دوای کۆمپانیای سامسۆنگ بڵێ وڵای نەوازانی هیوادارم ئەگە هەتەیە هاتووی لایکی ڤیدیۆکە لە بینەکەی ویست سەبسکرایب بدی کەلانەکە لە بینەکەی تاوەکو ڤیدیۆیەکی تر بەخوای وەرتان سپێرم السلام علیکم و ڕەحمەتوڵڵاهی وبەرەکاتوو خواتان لەگەڵ خواحافیز